خەڵکانێکن لە خوا ناترسێن، شەرم لە خوا ناکەن، شیمەیان بەس ئەوەیە مەدحی خۆیان ئەکەن، بە گاڵتە بە بەرامبەرەکەیان دەکەن، هیوایەتیان ئەوەیە، حەزیان بەوەیە دائیمەن عەیبە لە خەڵکی دەرکەن، بە خەڵکی پێ بکەنن. نعوذ باللە بۆ عەیبەی خەڵکی بگەڕێن، دوای عەوراتی خەڵک ئەکەون، بۆ دەنگ و باسی خەڵک ئەگەڕێن، فڵان چی کرد ئەرەوە پێم بڵێ، فڵان کەس بۆ وای کرد بۆ وای وت. زەللەیەکت هەبێ، کەموکوڕی بچووکت هەبێ گەورەیەکەنەوە دەیکەنە شاخێک. وا ئەزانن بەس خۆیان پیاون. کەمال بەس بۆ خۆیانە، باقی تر خەڵک پیاو نییە و خەڵک کەمالی نییە و بەس ئەوان چاکن. دائیمەن گاڵتە بە خەڵکی دەکەن لەبەر هەژاری. کابرا هەژارە گاڵتەی پێ دەکەن. لاوازە گاڵتەی پێ دەکەن. بێکەسە گاڵتەی پێ دەکەن. جل و بەرگی شڕە گاڵتەی پێ دەکەن. شکڵی ناشرینە گاڵتەی پێ دەکەن. ئەشیای ناماڵی شڕ و شەڵکەی و فەقیرە گاڵتەی پێ دەکەن. عەیبەیە کەموکوڕیەکت لێ بێ نە ئەتپۆشن نە هاوکاریت ئەکەن. پێت پێ ئەکەن گاڵتەت پێ دەکەن. سەردانی خزمێکیان بکەن لە ماڵی خزمێکیان بۆ ماڵی خزمێکیان بڕۆن بۆ ماڵی دۆستێک و برادەرێکیان بڕۆن ئەم ماڵە خزمەتیان دەکەن. کاتیان بۆیان سەرف کردووە و هەوڵیان بۆیان دانا و سفرەیان بە ڕازاندۆتەوە، کە دەگەڕێنەوە گاڵتەیان پێ دەکەن، خواردنەکەیان وەها بوو، ماڵیان وەها بوو، دانیشتنیان وەها بوو. ئێ سفرەی بێ ئەمەک، ئەم ماڵە تاقێکیان بۆ تۆ سەرف کرد، کاتێکیان لەگەڵ تۆ بردە سەر، خزمەتیان کردی، گەیشتیە ئەوەی گاڵتەیان پێ بکەی، سوکایەتیان پێ بکەی، ئەوەندە لە توانایان هەیە بۆ تۆیان کرد. چۆن گاڵتەیان پێ دەکەی، سوکایەتیان پێ دەکەی؟ ئەم سفەتە لە ناو هەندێ ئافرەتانا هەیە، خوا هیدایەتیان بدا، هەمووشیان نا، هەندێکیان. ئەم سفەتە نابێ لە ناو پیاوە هەبێ ئەمەت لە پیاوە بینی بەڕاستی زۆر عەیبەیە نابێ لە پیاو ئەو سفەتە هەبێت هەر دەگەڕێنەوە فڵان کەس وا قساکە وا ڕێ ئەکا وا نانی ئەخوارد وا ئەیخواردەوە وەها ئەخەوت ماڵیان وەها بوو ئەزانی مناڵەکانی وەها بوو خێزانەکەی وەها بوو خواردنەکەیان وەها بوو. لە خوا بترسێ عەیب لە خەڵکی دەرمەکە گاڵتە بە خەڵکی مەکە بە خەڵکی پێ مەکەنە باسی حاڵی خەڵکی مەکە بۆ گاڵتە جاڕی.